لا حول ولا قوة الا بالله. دە دانیشە خوشکەکەم دانیشە، واز لەو گریانەی بینە. ئێستا پێم بڵێ ئەتوو لەبەر چ دەگەریی؟ ناکە لەگە ژنی ئارامی بە شەڕات بی؟ بەڵێ. لەبەر چ؟ لەسەر چ؟ برامە من لە چ جیان جێم نابیتەوە، وەم لێ هات بچمە ماڵی زاوای. زاوا بە من بڵێتن نابی داکت بێتە ئێرانە. لۆ چ بێ ماڵە زاوایان؟ ئەدی چ بکەم برام بچمە چێندە؟ ئێ دەلۆم باس کە دەی. بەو جیانەم جێ لێ بوو. زاوام ئەیگۆتە کچم نابی داکت بێتە ئێرە چونکە بەشە میراتی نەدا. حەقی خۆیتی ئەمن دەمزانی ئەتوو بەو ڕۆژەی دەگەی. ئێ دە باس کە دەی. لەمووی ناخۆشتر ژنی ئارامی دەیویست. بەتەمای چ بوو؟ چی دەویست؟ ئەلێ گەرێ برام با نەبیتە فتنەکی گەورە. کچێ کو لێرێ گەڕەمەت خوشی منی دە لۆ باس کە دەی. ئەوە دەرکەیە دەرکەیە بزانم چێە. وەی خوایە چم بەسەر هات چم بەسەر خۆمی نەخوا. باش خارە. بەخێر بێن یاخوا. داکم لێرەیە؟ ئەرێ وەڵا داکتان لێرەیە. بەس ئەم پێ بلێ داکتان کێشەی چیە؟ وا خۆی کوشت هەنچی بگریێ. خاڵە واز لەو قسانە بینە داکم دکوانە ئێستا. وەرە دەی وەرە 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 تێپڕن دەی تێپڕن دەی. وەرە بابم وەرە. دایە چ دایە لۆ دەگری بەس پێم برێ چ بووە؟ چ چ بۆ کوڕم ژنی ئارامی شەڕم لەگەرە کاتن. ئارام لۆ ملی خۆت پاک کردەوە کورە چ بۆ دە قسەی بکە. دایە لۆ قسەی ناکەی؟ قسەی چ بکەم کوڕم؟ باشە دایە پێم بڵێ تو ماڵی خۆت هەیە چ دەکەی لە ماڵی زاوایان لۆ چیە سەر ماڵی زاوایان؟ ماڵی تو هەموو دەمێ ژنت شەڕم لەگەرە کاتن لە هەمووی ناخۆشتر دەیویست. چی دەویست؟ ئێ دە قسەی بکە دایە. لۆ قسەی ناکەی دایە؟ لێگەرە کوڕم لێگەرە. نابی بابە لۆم باس کەم براتم ژنەکە بەتەمای چ بوو؟ کوڕم ئەزانی ژنی تۆ ئەیویست چ بکات؟ چ بکا دایە دە قسەی بکە. دە قسەی بکە بەتەما بوو چ بکا؟ برام ژنی ئارامی دەیویست حەبم بداتێ بمکوژیتن. دەمزانی وەڵڵا دەمزانی. برام دەک عەمرت نەمینێ لەگە خۆت و ژنەکەشت ژنەکەت دەویست ئەو کارەش بکاتن. وەڵڵا موستەحەقی لەوەش زیاتر موستەحەقی خوشکەکەم وەڵڵاهی ئەتوو بمری گوناحێکی ئەوەندە گەورەت کردیە خاچیش وەرت ناگریتن دەست دەکرد لە قەبرێ دێتە دەرێ نازانم ئەتوو کوو دڵت هات بە دەستی خۆت دوو کچت هەبوو زەرجی خۆت بوو چووی لە میراتی بێبەشت کردن ئێ خوا ئەو هات لێ دەکا. جواب دێ ئارام ئەگەر دەتەوێ داکت لەوەی زیاتر ڕسواتر نەبی هەستە هەتا زۆر بڕۆ خانەی فرۆشە حەقی خوشکەکانیشت دە و حەقی ئەو برایەشت دە هەستە دەی. باش گوێ بگرە خاڵە ئەنگۆش گوێ بگرن تازە بە خەونیش ئەو شتە ڕوو نادا ئەوان لەسەر ڕەزامەندی خۆشیان مۆریان کردیە تێگەیشتن ئەوە منیش ڕۆیشتم. ئەی نەفرەتت لێبی ئەولاد. دایە گیان هەموو خەتای تو بە پشتگیری ئەو کوڕەت کرد کچێ چەند جارم پێ گۆتی خانی بەناو مەکە ئەو درۆی گەورەشتان بەمن کرد ئەم لەکن خوشکەکانم گۆتم ئەمنیش حەقم وەرنەگرتیە خوایە گیان لۆ گەورەی خۆت لێمان خۆش بە. خوایە بە قوربانم عەفوم کە خوایە چ زوڵمەکم کرد خوایە بە قوربان. بەخوای تۆبەکردن دادت نادا خوشکەکەم خوا ارحم الراحمینە. لە حەقی خۆشی خۆش بی لە حەقی ئەو کەسانە خۆش نابی کە مافیان خورایە بە تایبەتی ئەوانە کە کچی خۆت بوون مافیانت خوارد.